بەو پەریتوانەوە کار لە مۆرشەیەدا بەڕێوە دەچێت وێڕای ئەوەی زۆرێک لە کارمەندەکانی بەشداری لە جەنگەکەشدا دەکەن. ئێمە ئێستا پێنج کەسی ئاوارەمان هەیە ئەوانەی کاریان لە کۆمپانیاکەدا پێدراوە. لە ڕاستیدا هەموویان پسپۆڕانی ئاست برزن. بەر لە جەنگەکە ماکسیم کۆدریاشۆڤ لە کارخانەی پیشەسازیە گەورەکان لە ماریوپۆڵ کاری دەکرد و لە ئێستادا دووبارە کار لە ڕیڤنا دەکاتەوە. من دەرەنجام وا دووبارە خەونی ئاسایی دەبینم. بەر لەوە بۆ یەک مانگ هەموو ئەخۆنانی دەمبینی ڕام دەکرد و هەڵدەهاتم. پێکەوە لەگەڵ لودمیلای هاوسەری و لیزای کچە تەمەن 7 ساڵانەکەی و کەروێشکێک خێزانەکە هەڵهاتن دوای ئەوەی بۆ مانگێک لە شارەکەیان ماریۆپۆڵ ژیانیان بەسەر برد لەو کاتەی هێزەکانی رووسیا شارەکەیانی داگیر کردبوو. کەروێشکەکە منداڵەکەمانی زۆر دڵخۆش کردبوو. ئێمە هێتفۆنمان دەکردە گوێەکانی لیزا بۆ ئەوەی گوێ لە تەقینەوەی بۆمبەکان نەبێت. لیزا دادەنیشێت و کەروێشکەکەی دەکاتە باوەشی و گوێ لە میوزیکیش دەکرێت. خۆی و کەروێشکەکەی لە کونجێکدا خۆیان دەشارنەوە و دەچنە ژێر بەتانیەکەوە. ئێمە بە هەمان شێوە خۆمان لە ژێر زەمیندا حەشار دەدەین. پێکەوە لەگەڵ لودمیلای هاوسەری و لیزای کچە تەمەن 7 ساڵانەکەی و کەروێشکێک خێزانەکە هەڵهاتن دوای ئەوەی بۆ مانگێک لە شارەکەیان ماریۆپۆڵ ژیانیان بەسەر برد لەو کاتەی هێزەکانی رووسیا شارەکەیانی داگیر کردبوو. ساڵێک لەمەوبەر حەزم لە ژەنینی پیانۆ بوو، هەر بۆیە ئامێریکی سایزەرم کڕی. ئاوازێکم بە ناوی موزیکی دەریا ساز کرد و لەگەڵ گرتە ڤیدیۆیەکی دەریای ئازۆڤدا لێکمدا. کاتێک جەنگەکە دەستی پێکرد و هەموو شتێک سوتاو لە ناوچوو، ئەم ڤیدیۆیە بۆ من بوو بە ماڵ ئاوایی و ناوە ناوە تەماشای دەکەم و بیرەوەرەکانی جارانی بەر لە جەنگم دێتەوە یاد. دایکی لودمیلا لە شاری ماریۆپۆڵ جانی لەدەستە دوای ئەوەی خانەوادەکە هەڵهاتن هاوسەکانی لە گۆڕەپانێکدا بە خاکیان سپارت. لە هەتا ڕادەیەک سەلامەتی لە شاری ڕیڤنا ئەم خێزانە توانیان کەمێک ترسەکانیان بیر بچێتەوە. ئۆمیلیان ئاشچەدلیاک لە دەنگی ئەمریکا لە ڕیڤنای ئۆکرانیا ئەم راپۆرتەی ئامادە کردووە و من سمکۆ عەزیز پێشکەشم کردن.